ئاوێسەر زیاتر لە 17 ساڵە لەم بازاڕە کەلتوریەی تەوێڵە لە هەورامان کار دەکات. ئەوان لە پایزدا گەشتیاران زیاتر سەردانیان دەکەن و بەروبوومی وشککراوەی هەورامان لەگەڵ خۆیاندا دەبەنەوە. ئەو شتانە کە گەشتیار یەتە ئێرە زیاتر بۆ شتی کوردەواری خۆمان یەت بۆ ئێرە، ئەم شتانەی ئێمە لێرە هەمانە شتێکی نایابە، شتێکی تازەیە، هەمووی زۆربە هی ئەو پایزەیە کە پێ ئەگا بڵێن گوێزە و کاکڵەیە و ڕووبانارە و هەنجیر و قەیسی و دۆشاوی تووە و ئەو بابەتانەیە مەسەن تو دوو سێ جۆر تووە بێ ناوکە و ناوکدارە ئەمانە ئەم شتانە هەمووی پی پایزە پێ ئەگا هەڵوژەیە بڵێن. هەورامان لەم وەرزەدا بەهۆی پایزەوە تارایەکی زەرد دەپۆشێت و سەرنجی گەشتیاران ڕادەکێشێت. گەشتیاران لە شوێنە جیاوازەکانەوە سەردانی دەکەن. بەڵێ وەڵای من لە سلێمانیەوە هاتوین جێیەکی زۆر زۆر خۆشی هەیە بەڕاستی هەورامان لە هەموو وەرزەکانە هەر جوانە بەڵام لە پاییزا جوانیەکی تایبەتتری هەیە ئەوە وای کردووە کە زیاتر خەڵک بێت بە تایبەتی بۆ ناو ئەم گەڵا ڕێزانەوە زۆر زۆر جوانە. وەرزێکی جوانە پاییزی هەورامان کەش و هەوایەکی زۆر خۆشی هەیە لەگەڵ ئەوەیا کە کاتەکەی درەنگە بەڵام کەش و هەوایەکەی زۆر زۆر خۆشە من لە دەرەوە هاتوومەتەوە لەگەڵ پوور و خوشک و ئامۆژن و هەموویان کۆبووینەتەوە و کاتێکی خۆش بەسەرەبەین. هەورامییەکان زۆرینەیان دەنگخۆشن و زۆرجار لەناو بازاڕە کەلتوورییەکەی تەوێڵەدا گۆرانی دەڵێن، گەنجێکی تەوێڵەیە و گۆرانییەکی هەورامی دەچڕێت. گروپە گەشتیارییەکان لەم وەرزەدا زیاتر سەردانی هەورامان دەکەن و گەشتیارەکان لە ناوچە جیاجیاکانەوە کۆدەکەنەوە و دەیانهێنن تا بینەری جوانییەکانی هەورامان بن. ئێمە لە سلێمانیەوە هاتوین گروپی گەشتیارین لەگەڵ بێشە گروپەکەی خۆمە هەفتانە هەر هەفتەیە و سروشتێکی کوردستان ئەگەڕین ئێستاش کە خۆتان ئەزانن پاییزە و ناوچانە هەڵەبژێرین کە گەڵاڕێزانێکی جوانی تیایە و ئەم هەفتەیەش ئاوێسەرمان هەڵبژاردووە کە وەک دیمەنەکان ئەبینن گەڵاڕێزانێکی جوان و سروشتێکی تایبەتی تیایە بۆیە گەشتیارەکان لێرە کاتێکی جیاواز بەسەرەبەن و وێنەی یادگاری جوان تۆمارەکەن. هەورامان بەهۆی هەڵکەوتەی شوێنەکەی و کەلتوورەکەیەوە وەک ناوچەیەکی گەشتیاری دیاری کراوە کە بچێتە ڕیزی گوندە گەشتیارییە جیهانییەکانەوە کە بڕیارە لە پێشبڕکێی ساڵی 2024 دا بەشداری بکات و دواتریش وەک گوندێکی گەشتیاری دیاری بکرێت. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەورامان.